لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆراوە دڵی من هەرچەندە گەڕێ بێ سەرو شوێن ماوە دڵی من. بەینی من و تۆ من و تۆ نەبوو باسی جیایی گفتوگو نەبوو ئیسەم من و تۆ من و تۆمانە بەحسی جیایی گفتوگومانە ئیسەم من و تۆ من و تۆمانە بەحسی جیایی گفتوگومانە. بۆچی داد لە باڵ دووریت لێمان گر بە بێوەفایی پشتت لێمان کرد ڕووی نێکردی دڵانە شوێنی دڵێ ئەشقت من داخی پێمان کرد بۆ جارێ نایەی بەسەر وەختی من گوێ ناگری لە ئازامێ سەختی من. لە تەرەف بلوورخانە بۆ شەهینخانە لە تەرەف بلوورخانە بۆ شەهینخانە ماڵێ. تەپڵ و نەقارەی ڕسوایی لێدا غەزەڵ شەیدایی بە شار و دێدا مهرەی بەدنامی بنە پێشانیم جا بڕۆ بێژە ژێت و ڕەوانیم گەر مەسلوبم کەن مەسیح ئاسایی مەحاڵە بەخوا مەیلی جیایی مەحاڵە بەخوا مەیلی جیایی. لەلایەن شاهین خانم بۆ بلور خانم بۆ بۆ ئامە سەحەر بۆ جەماعەت لە تەرەف ئاغا کەیوان ئارام تایبەتی پێشکەش بۆ هونەرمەند فەرزاد ئەسەدی بۆ دەست و پەنجەی فەرشید ئارام بۆ لەلایەن ئاغا ئەحمەد مامۆستا ساوا تایبەتی بۆ فەرشید بۆ فەرشید ئارام خۆش. هەر بژی نەمری تۆی. ئازیزا مەردم ئازیزا مەردم ژە دووری دەرد هیجران گشت وەردم بە مەی تۆوە ڕوو لە چۆڵ کردم ژە دووری دەرد هیجران گشت وەردم ژە دووری دەرد هیجران گشت وەردم. یارێ ئازیزم عشق تۆم لەسەر بە مەی تۆوە ڕوو لە چۆڵ کردم بە مەی تۆوە ڕوو لە چۆڵ کردم ژە دووری دەرد هجران گشت وەردم ئازیزا مەردم ئازیزا مەردم ژە دووری دەرد هجران گشت وەردم بە مەی تۆوە ڕوو لە چۆڵ کردم ژە دووری دەرد هجران گشت وەردم ژە دووری دەرد هجران گشت وەردم. ئێوارە دیمەت کاشکوی نەیمیامەت وەتی چوەم بچم سەفەر سڵامەت ئێوارە دیمەت تا وەختە هەسەم ناوە عشق نارم وە مەولا قەسەم ئێوارە دیمەت تا وەختە هەسەم ناوە عشق نارم وە مەولا قەسەم. هەر بژی. لە تەرەف شاداماد شاداماد دە گەڵازاری 20 گەڵازاری 30 گەڵازاری 40 گەڵازاری پێشکەش بۆ جەماعەت بۆ هونەرمەند فەرزاد ئەسەدی بۆ تۆ مێوانەکان زاوای زێڕ تایبەتی بۆ جەماعەت بۆ ئەمپراتور فەرزاد ئەسەدی بە تایبەت بژی. باوەڕم یەبی تو هاوڕێ منی لە ئەشق و وەفا دەریای بێ بنی باوەڕم یەبی تو هاوڕێ منی لە ئەشق و وەفا دەریای بێ بنی نەزانستم وای هێلێ دەمەجی ئێوارە وەختێ وە بێخەوەرچی ئێوارە وەختێ وە بێخەوەرچی ئاخر نیەزانم چەبارەم وەیاد ڕەنجت بێوەر بوو ڕەنجم دای دەبات ڕەنجت بێوەر بوو ڕەنجم دای دەبات ئێوارە دیمەت کاشکی نەمیامەت وەتی توام بچم سەفەر سڵامەت ئێوارە دیمەت تا وەختە هەسم ناوە عشق نارم وە مەولا قەسەم. ئەی ماشەڵا دایس کەیوان ئارام بۆ کوڕەکان سەوگەند موزیک بۆ فەرزاد ئەسەدی بۆ فەرشی دارامۆن بە تایبەت بۆ خۆم بۆ مشتەبا کەیوان ئارام کەیوان ئارام بۆ هەرچی ئەحمەدیە بە تایبەت کەیوان ئارام ئەڵێ. ڕەسمە و لە کونج سینە شکێنم لە داخ هەرچێ ئاینە دڵم بەسەمە و لە کونج سینە شکێنم لە داخ هەرچێ ئاینە دی دروست نەویە و ئاینە شکیای مەگەر لەیلەگەم ڕۆژێ وە دەربای مەگەر لەیلەگەم ڕۆژێ وە دەربای ئێوارە دیمەت کاشکی نەیامە وەتی توام بچم سەفەر سەڵامەت ئێوارە دیمەت تا وەخت هەسم ناوە عشق نارم وە مەولا قەسەم. لە تەرەف شەهین خانم تایبەتی بۆ مەهین خانم و عەروسەکانی شەهین خانم بۆ مەهین خانم و عەروسەکانی ماڵیان. کاکەی بناڵەم ئازیزم جە هیجران و دەرد کاکەی بکێشم باوانم هەناسانی سەرد نەخوا بەردارە ئازیزم لەبەر ناڕازی نە فتوای شەرع باوانم نە حوکمی قازی. هەر بژی. واچم بووە چم خودای بانسەر یا مەرگ یا تاقەت یا وەسلێ دولبەر یا مەرگ یا تاقەت یا وەسلێ دولبەر بەسانای بەسەن سزام کافیان چینێ زیاتر بێ ئەنسافیان چینێ زیاتر بێ ئەنسافیان نەخوا بەردارە عازیزم لەبەر ناڕازی نە فتوای شەرع باوانم نە حوکمی قازی کاکەی بناڵەم ئازیزم جە هیجران و دار کاکەی بکێشم باوانم هەناسانی سەر. ماڵەوەی لێ بێ لە تەرەف بیبی بۆ عروس و داماد لە تەرەف بیبی بۆ عروس و داماد ماڵەوە. هەر بژی نەمری. ئەو کانی و ئاوە دانیشتیاین لە پاوای ئەو کانی و ئاوە دانیشتیاین لە پاوای بە یادی جاران ڕەفێق ئەنازیاین بە پاوای هەر وەڵڵا لەیلی عەزیز گیان لەیلێ هەر وەڵڵا لەیلی عەزیز گیان لەیلێ تاسەی تۆم کردوە ڕەفیق بە مەولا خەیلێ تاسەی تۆم کردوە ڕەفیق بە مەولا خەیلێ. هەر بژی. تەرەف باوک شاداماد بۆ عروس و داماد، باوک شاداماد بۆ عروس و داماد، هەربژی باوک شاداماد ماڵێ جی. لەمە زیاتر مەمکە دێوانە، لەمە زیاتر مەمکە دێوانە، لەبەر سەی فاتمە ڕەفیق ماڵ لە کەوانە، لەبەر سەی فاتمە ڕەفیق ماڵ لە کەوانە. هەروەڵڵا لەیلی عەزیز گیان لەیلێ، هەروەڵڵا لەیلی عەزیز گیان لەیلێ، تاسەی تۆم کردوە ڕەفیق بە مەولا خەیلێ، تاسەی تۆم کردوە ڕەفیق بە مەولا خەیلێ. ئەسەلای هەر بژی هەی. هەر بژی ئەمری هەی. حەسان ئای ماشەڵا دەی. یاڵا مەشهەد دەی دەی. ئاغای موحتەرەم، ئاغایان موحتەرەم، باوک زاوایجە کەسێک نەوێسێت، هیچ کەسێک نەمێنێ بچێ شام بخوات.